لە ڕۆژانی جەژندا زیندانەکانی هەرێمی کوردستان چاویان لەوەیە کە بڕیاری لێبوردنیان بۆ دەربکرێت و لە زیندان دا ئازاد بکرێن. لە هەولێریش ژوورەکانی زیندان بۆ 12 کەس دروست کراوە، بەڵام زیاتر لە 20 کەسی تێدایە. لە هەموو هەرێمی کوردستانی زیاتر لە 4426 سزادراو لە زیندانی چاکسازی گەوران هەن. لەگەڵ هاتنی جەژندا زیندانی کراوەکان چاویان لەسەرەوەیە بەهۆی ئەو بۆنە پیرۆزەوە لێبوردنیان بۆ دەربچێت. هاوکات دەیانەوێت لە کاتی بەڕێکردنی ڕۆژانی جەژندا دەرگای دیداری کەسوکاریان بەڕوودا بکرێتەوە. یعنی بس دوام الله سر چهره ما عفوشی بذاریم به معلوم داره که ما شاد بینه تا دو پاز سر دانشتی نشای کوم را سر ما هیچ وضع نیت داین بخوای نه خست خانه کمان خست خانه نه زیان کمان زیان نه وضع کمان وضع والله زور بیزار بینه با قرآن لا سوراخی این آتی بود و سیکس زاد روان باس یان لوکید جورکانی زیندان بود 12 کس دروس کراوا استازیات الله 20 کسی تدایا او جوای که دو متسی با سر تندرستیان دروز بید براستی وضعی بندی کن براستی وضعی اوانه حتی موقوفیشن زور زور خرابه لبر قربارغی لبر نبونی امکانیاتی مادی با وی که بتوان ره خزمت گزاری سر تا یکانیان با دابین بکره لدرمان لخواردن لجیگه لجلوبرگ پیشتر به پی یاسا بشکل اصلا دراوان دیانتوانی مولاتی چونه دروی کاتی ور بگرن لو رگیوی دیانتوانی جشن لناو خێزانەکانیان دابن بەڵام ئێستا ئەو مۆڵەتە ڕاگیراوە هاوکات لێ خۆشبوون بۆ بەندکراوان ئەگەر تایبەت بێ تەنها لە عادەسەڵاتی سەرۆکی هەرێمە و لێ خۆشبوونی گشتیش پێویستی بە یاسا هەیە لە پەرلەمان دەربچێت کە تا ئێستا هیچ پرۆژەیەکی لەو جۆرە خوێندنەوەی بۆ نەکراوە سەرۆکی هەرێم ئەتوانێت بە ئەفوی خاز دەرکات تاک و دوان و سیانەی ناتوانێت ئەفوی زۆر گشتی دەرکات عفوی عامیش پرلمان دەریەتا ئەبێ یاسا بێ خوێندنەوە یەکەمی بۆ کرد بێ ئێمە بانکا بۆ پرسەکردنی بەڵام ئەوانەی من ئاگادارم تا ئێستا هیچ خوێندنەوە یەکەمیان بۆ لێبوردنێکی گشتی نەکردووە بە پێی راپۆرتی دەستەی سەربەخۆیی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان زیاتر لە 4426 سزادراو لە زیندانی چاکسازی گەوران هەن بە جۆرێک لە هەولێر نزیکەی 2000 زیندانی و لە سلێمانی زیاتر لە 1100 زیندانی و لە دهۆکیش 1380 زیندانی هەن و نزیکەی 200 زیندانیش لە نەوجەوانان و ئافرەتان هەن. هێرش قادرێن ئارتی هەولێر.